سڵاو ڕێز دەم باش هەڤاڵێن هێژا هەر وەکی کو هونجی دزانن بریارە لە یازدەیا مەها مژدارێ یعنی کێمتر ژ مەهەکی و شونڤا هەڵبژارتنێن عراقی دەست پێ بکەن و هەڵبژاردنێن عراقی چما ئیرۆکە گرنگە ji بۆی کو هەرێم دە ڕەوشەکی تایبەتدا دەرباز دەبێ ئەو ژی ڕەوشە پۆست هەفتەی ئۆکتۆبەرەیە کو ئیدی حەماس ئێرشێ ئیسرائیلێ کردو و دەێ ناڤبەرێدا شەڕەکی مەزن دەرکەت ئەو شەڕ حەتا ئیرۆ ژی بەردەوامە بەرڤە کو دچێ ئەم نزانن لێ ئەنجامێن ڤی شەڕی ژی لە ڕۆژهەڵاتا ناڤین پڕ پڕ گرنگ بوون یعنی دەوڵەتەکی مینا سووریا سووریای ئەسەد هەلوەشیا و نەها دەوڵەتێکی نوو پێک تێ، دە هەمان دەمێدا حیزبوڵڵا پەڕ و باڵی وی شکەناندن، لە یەمەنێدا ئیدی ڕەوشا حوسیان هێژی بەرچاڤانە و دە هەمان دەمێدا شەڕێکی 12 ڕۆژی دە ناڤبەرا ئیران و ئیسرائیلێش بۆی جارا یەکەمین دەرکەت، دەوێ شەڕیدا حەتا نەهاژی مرۆڤ نەکارێ بێژێ کی سەدی سەد خەسران کی کی سەدی سەد قازانج کرد و ئەو شەڕ دە دەمێ پێشدا بە ئاڤاییەکی ژە ئاڤاییان گەرەک بەردەوام بکا نە شەرتە شەڕەکی گەرم بێ دەبەکوو شەڕەکی ئابووری بێ شەڕەکی سیاسی بێ شەڕەکی ڕاگەهاندنی بێ و شەڕەکی دیپلۆماسی بێ ئەڤ لە سەر وێ یەکێ دمینێ کو ئیتیفاقێن جیهانێ و ئیتیفاقێن هەرێمی ددەمێن پێشدا چۆ چێ دبن سیاسەتا ئەمریکایێ دگێژە کو لۆما مەسەلەیەکی گرنگە ئیرۆک دە دەمەکیدا کو ئیران دە ناڤە خۆدا بە خۆ مەشغولە ئانژی بە شەڕێن ئالیەندنێ بە تایبەتیژی ئیسرائیلی مژولە بە شەڕی ئەمریکای مژولە حتا نەهاژی سیناریۆیەن شەڕ هێژی لە هۆلێ ڕانەبوونە دە شەرتەکی وسادا مرۆڤ لێ دنەرێ هەڵبژارتنەک تێ ئەنجامداین و دەوێ هەڵبژارتنێدا بێگومان باندۆرێ خوا لەسەر کوردان و لەسەر هەرێمێژی دەبا نها ji بۆی کو هەڤاڵێن کو کێم دەوی واریدا دزانن لە هەڵبژارتنێن بەرێ داژی یعنی ئەو لیستێن مەزن کو لە عراقێدا هەنە یەک و بەشداری کردنە خوا لە عراقێدا سێ پێکهاتێن سەرەکی شیعە و سنە و کورد هەنە دەناڤا شیعەیان چارچۆڤەیە هەماهەنگیا شیعە ئانژی چارچۆڤەیە یەکڕیزیە شیعەیان هەیە کو بلۆکەکی هەری مەزن یا شیعیانە لە ناڤا عراقێدا و کەسایەتیەن مەزن دەخۆدا دەگرن دەناڤواندا دەولەتێ یاسا هەیە فەتح هەیە عەسائب ئەلحەق و چەند گروپێن دنێژی هەنە دیسا دە ناڤا شیعیاندا گروپەکی جوداتر هەیە ژ چارچۆڤەیە یەکڕێزیا شیعیان ئەوژی ڕەوتی سەدرە کو مقتەدا ئەلسەدر سەرۆکاتیەوی دیکە لە هەڵبژاردنێکیدا بەرێ سەرکەتن بەدەست ئانین لێ هەڵبژاردنە هەری داویەدا بەشداری تێدا نەکرد دەوێ هەڵبژاردنێدا بەشداری بکەن ئان نا دەنگێ خۆ دەدەن کیژان ئالی ئەو پڕ گرنگە یعنی دە ناوبەرە چارچۆڤەیە هەماهەنگی یا شیعەیان داژی گەلۆ پارچەبوونەک دە ناوبەرە گروپێن سوودانی گروپ پێ مالیکی چێ دەبێت چێ نابێ ئەوژی پڕپر گرنگە و سەدر ئالیگرێن سەدر یعنی حتا نەهاژی دوو پارچەنە پارچەیەک دەبێژن ئەم دەنگی خۆ بدەن سوودانی لە هەمبەری مالیکی پارچەیەکی دنێژی داخوازیە بایکۆت کردنێ دەکەن دە هەمان دەمێدا لیستەیە سێمین لیستەیە پەدەکەیە بێگومان یانی پارتیا سێمین یا عراقی پێکتینی و پشتی وێژی یەکێتی نیشتیمانی کوردستان تێ کو بە تایبەتیژی لە کەرکووکێ گرانی و سەنگینبوونێکی خوا هەیە پرانی دەنگان دکاری ببێ و دە هەمان دەمێدا هێزێن سنی هەنە دەناڤ هێزێن سنیدا حرەکەتە تەقدم بە سەرۆکاتیا محەممەد حەلبوسی حەلبوسی و و حەرەکەتە ئەلعەزم بە سەرۆکاتیا خەمیس خەنجەر. بەردەوام دەناڤا ناکۆکیەدانە ئەوژی یعنی دوو گروپێن جودانە و هێزێن دنێ یەن سەربەخۆژی هەنە لێ حتا نەهانە خویایەک و بەشداری دکەن مەسەرەن تشرینی تێدا بەشداری دکەن ئان بەشداری ناکەن لێ دەوێ ناوبەرێدا مرۆڤ دکارە لێ بنەرێ بە قاسی و ئیران لە هەرێمێدا وەک بەرێ هێزێوی نەمایە یعنی لە لوبنانێ باندۆرا خۆ کێمە لە سەر فەڵستین و غەزەیە باندۆرا خۆ کێمە لە سووریای هاتیە دەرخستن و ئەمبارگویەکی مەزن لە سەروی هەیە حتا نەهاژی متفقێن وی چین و ڕووسیا چۆ ئاریکاریە پێرا دکەن چۆ ئاریکاریە پێرا ناکەن کیژان ئاریکاریە پێرا دەکەن کیژان ئاریکاریە پێرا ناکەن هێژی کەفش نینە لۆما لێ دیسانژی مەسلەی عراقی مەسلەیەکی جوداترە یعنی لە عراقێدا بێگومان ئیران یعنی وەک باخچەیە پشت ماڵە خۆ دبینێ و دە هەمان دەمێدا باخچەیە هەری داویە دە باخچەیە هەری داویەدا هەگەر کو ئیران بڕوخێ یعنی عراق هەگەر کو بە تەمامەتیش دەستە ئیرانی دەرکەوێ وێ دەمێت شتێکی خراپ دەبێ لۆ ماژی نەها مژار ئەوە کو ئیران عراقەکی چۆ قبول دکە من چەند ڕۆژ بەریا نەها بە بلێسە ئیسماعیل حەقیرە ڕۆژنامەڤانێن کورد ڕیپۆرتاژە کرد لەوێ کەناڵێدا ئەو بەحسە وەیەکێ کرد و ئیران بە هەر ئاوایەکی بێ لە عراقێکی کو حتا عراقەکی نێزی ئەمریکایژی بێ ئیران پێ ڕازیە پێ قبوڵە ژبووی کو ئیران دەزانێ لە عراقێکیدا کو شیعی لەسەر دەسەڵاتداریە بن ئەو شیعی بە قاسی کو نێزی ئەمریکایژی بن دیسا ژبۆی ئیرانێ پشت و پەنایەکن و شیعی شیعیژی زۆرینەیە پێکهاتێن عراقێ پێکدینن پرانی پارێزگەهن عراقێ کۆنتترۆل دکەن لە سەدی 64 هێژمارەوان زێدەترە و دەبێ مژارێدا یعنی دەوان ساڵێن دۆماییەدا کەس ئالیەن کو هەری هەری کێم لە عراقێدا خوا وەستاندنە خۆخستنە ناو ڕەوشێن خراپ و پرسگرێکاندا شیعەنە یعنی سنی دە دەستپێکە ئاڤابوونا عراقێدا شخوا مخالفەتە ئەمریکای و حکوومەتان و دەوڵەتە نوکرن گەلەکی وان چون ئالیە تورکیای گەلەکی وان چون ئالیە ئەلقاعیدە گەلەکی وان چون ئالیە داعشێ و بەوی ڕەنگی هێزێن خۆ هەنێکی لاواز کردن کورد دەڕەوشێکی پڕ پڕ باشدا بوون لێ پشتی کو ئەم بێژن گەنگەشە دەناوبەرا کورداندا دەرکرد بە تایبەتیژی لەسەر ستاتویە سەرۆکی هەرێمێ کوکوێ دەمێ مەسعود بارزانی بوو گەرەو سەرۆکی هەرێمێ لە پەرلەمانتۆ سوند بخۆ نەخۆ لەسەر ڤێ کێ ئیدی گەنگەشێن پڕ پڕ مەزن دەرکەتن یعنی پڕ ئالیان ئیدعا دکرن کو کوردستان دبە مۆدێلەک ژ بۆی عراقێ لێ دەوێ مۆدێلێدا مەدیت تشتێکی وسا نینە یعنی بەریا هەر تشتی سەرۆکێ پەرلەمانێ دکتۆر یوسف محەممەد لەسەر پشکێک گۆڕان بوو هات دەرخستن حتا نەهێلان جارێکی دنێ بێ هەولێرە و بێ پەرلەمان توێ و پشتی وێژی هێدی هێدی پەرلەمان هات بێ ئیرادەکردن حتا نەهاژی ئێدی سەرۆکاتیان سەرەکە لە کوردستاندا دەستێ ماڵباتە بارزانی دانا وەکی کو هون دەبینن نێچیرڤان بارزانی سەرۆک سەرۆکی هەرێم، مەسرور بارزانی سەرۆکی حکوومەتێ و مەسعود بارزانی ژی بە قاسی کو بە ڕسمی سەرۆکی پەدەکێ لێ هەر تشتەکە و بەوی ڕەنگی مرۆڤ لێت نەڕێ نە تەنێ پەرلەمان سەرۆکاتیە هەرێمێژی لە ڕاستیدا بێ باندۆرە دەوی واریدا یعنی باندۆرێکی وی فۆرمالیتە هەیە تەنێ هەگەر کو مرۆڤ بخوازێ میناک بدا مەسەلەن ژ بۆی گرتیەن بەهدینان سەرۆکی هەرێمێ یاسایەکی لێبورینێ دەرخست لێ حتا نەهاژی گەلەک ژوانە مینا شێروان شێروانی هێژی دە زیندانێ دانا سەرۆکی حکوومەتێ. مەسرور بارزانی گۆدار نەکرد و دەناوبەرە یەکێتی پەدەکێدا پرسگرێکێن هەنا بەردەوام دکەن لە هەڵبژاردناندا جار ناجار نێزی هەڤدوو دبن لێ و ji بۆی پارڤەکردنا ئابووریێ نێزی هەڤدوو دبن لێ ji هەڤدوو دوور دکەون. دە هەمان دەمێدا پێشکەتنێن هەری داویێ ئەو ئەو بوو کو پترۆلا کو هەرێما کوردستانێ دخواست بە سەرێ خۆ بفرۆشە ئیدی ئەو ژی بە تەمامەتی کەتە دەستێ شەریکەتە سۆمۆ. بە ساڵانە کارمەندن هەرێمی کوردستانی موچە ناستینن و ڕەوشەکی خراپ هەم دەوارەی ئابووریدا هەم دەوارەی ئیداریدا هەم دەوارەی گەندەڵیدا هەم دەوارەی ناعەدالەتیدا هەم دەوارەی نائیستیقراریەدا بەردەوام هەیە تشتێک و تەنێ ئەم دبینن ڕۆژانە سەدان هەزار هێکتار زەوی سەر سەرێوان تێ بەتۆن کرن، بینایان ئاڤا دکەن، خانیان ئاڤا دکەن، ژ غەینی وێ تشتەکی مرۆڤ ببینێ ژ بۆی ژینگە، ژ بۆی پەروەردە، ژ بۆی تەندروستی، ژ بۆی پیشەسازی، ژ بۆی تەکنۆلۆژی قەت تشتەکی بە وی ڕەنگی نینە. هەر پارتیەک، هەر عەشیرەتەک ئیدی ساز چەم سازیەن ڕاگەیاندنێ و عەسکەری دەردۆرێ خۆ کۆم کرنەو بەوی ڕەنگی دخوازن بدۆمینن ئەو حەتا کو دچە ئەم ئەم هێژی سەدی سەد نزانن لێ وەک ما گۆت باندۆرە ئیرانێ هێژی بەردەوام دکا یەعنی لە ئیرانێدا هە لە عراقێدا هەم ئالیەن کو دژی ئیرانێ نا سەدی سەد دژی ئیران نە بە ئاڤایەکی توش جێوان نابە هەم ئیران ژی بە عراقێکی ڕازیە کو بە قاسی کو لە بن حتا جێیەکی لە بن کۆنتڕۆڵە ئەمریکای دابەژی حاضر ڕازیە و لە هەرێما شیعیاندا ڕاستە لە ساڵی 1990 بیستێدا هەژدێدا گەلک کەماسی و ناعەدالەتی و گەندەڵیەن مەزن هەبن بە تایبەتیژی لە پارێزگا و ئیالەتێن باشووردا مینا بەسڕەیەدا خۆپیشاندانێن دژوار هاتن هۆلێ حرەکەتا تشرین هات هات هۆلێ لە بەغدایدا لێ پشتی وێ هەنەکی دەڤان پارێزگەهاندا مرۆڤ لێ نەڕێ بەڕاستیژی دەوارێ ئابووریدا پێشکەتنەکی عەجایب مەزن هەیە ئیمکانێکی کار زێدە زێدە هەیە و ژ هەمووژی زێدەتر پەرەیە پترۆلێ چ قاسی پترۆل تێ فرۆتن یعنی بە قاسیک و دیسان ژی لە وردا ژی هەنێک هەنێکی میناک هەنە مەسەلەن هێزێکی بە باندۆری و مینا حەشدی شەعبی پەرە پەرێکی زێدە دستینێ بیرێن پترۆلێ کێم تا زۆر کۆنتڕۆڵ دکا لەسەر گومرگاندا دەسەڵاتداریەکی کیوی هەیە لێ ڕەوشە میلەت لە هەرێما شیعیان لە گۆڕی هەرێما سنی و کوردیان کورداندا گەلەکی باشە تەلەفزیۆنێن کوردی تەلەفزیۆنێن سنی حتا تەلەفزیۆنێن جیهانیژی vê ڕەوشەی وان دیمەنانە یا باش ناخوازن نیشان بدەن یعنی ئەوژی ئارمانجەکی وانی سیاسی هەیە لێ ڕاستیدا ئەوە تشتێک و لەوێ هەڵبژاردنێ دا وەک من گوت احتیمالێک هەیە بێ پێش چاوان گەلە کەس احتیمالە ڤەیەکێ ددەن ئەوژی ئەوەکو مەندەلاوی یعنی محسین عەلی ئەکبەر نامدار نەظەر مەندەلاوی کو احتیمالە وێکێ هەیە ببە سەرۆک وەزیرێن عراقێ مەندەلاوی کیە کەسەکی کەسەکی کارسازە و کوردەکی فەیلیە یعنی کوردەکی شیعەیە و سەرۆکێ ئالیگرێ سەرۆکێ مەجلیسە عراقی ئالیگرێ یەکەمینە لە هەڵبژاردنە بهورتیدا یا ساڵ 2021 دا لە بەغدایدا 5385 دەنگ بەدەست ئانین و وەک من گوت پۆستێکی وسا وەرگرت و دە هەمان دەمێدا سەرۆکاتیە ئیتیلافە ئەساس یا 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 عراقیەک و پارتیەکی هەنێکی سەربەخۆیە هەم شیعیە لێ پارتیەکی هەنێکی لیبرالە و دە هەمان دەمێدا مەندەلاوی سەرۆکی ئەنجومەنە ئیداری یا نەخۆشخانێن جیهانیەژی. ئەوژی ئەوژی گرنگە ئەو بەخۆ دە هەمان دەمێدا ئەس باوەڕم دکتۆرە و احتیمالێک هەیە لە سەرڤێ حتا نەهاژی کو ئەو ببە سەرۆک وەزیر هەگەر کو ئەو ببە سەرۆک وەزیر بێگومان کوردژی پێ ڕازی دەبن شیعیژی پێ ڕازی دەبن سنیژی پێ ڕازی دەبن ژ بۆی وەک من گوت کەسێکی لیبرالە بە هەر ئاواییەکی بێ دەوێ هەڵبژاردنێدا مرۆڤ دبینی کە ئەز دیمەنە مەندەلاوی دکارم بینم سەر ئێ بەلی ئەوە ئەوە مەندەلاوی بە هەر ئاواییەکی بێ دە ڕەوشەکیدا هەڵبژاردنن عراقی ئاوا دەبن یعنی جێ ناجێ ناکۆکی و پارادۆکس هەنە مەسەلەن حتا نهاژی پەدەکە دەستی خۆش بۆی شیعیان درێژ دکا دەستی خۆش بۆی سنیان درێژ دکا و دخوازە بزانێ کیژان پارتی هەری مەزنە و هەری سەرکەتیە بەویڕا ئیتفاقێ بکە لۆ لێ دە هەمان دەمێدا لە ڕاگەیاندنێدا تشتێکی تنێ تشتێکی دنێ تێگوتن بەوی ڕەنگی بەردەوام دکا ئەو حتا نەها دەناوبەرە یەکێتی و پەدەکێدا ململانێیە ڕقابەتە هەڵبژاردنێ بە ئاوایەکی نەرم دەمەشە هەگەرکو بەوی ڕەنگیژی بەردەوام دکە ئەو دێ باشتر ببە ئەو هەڵبژارد یانیش خۆ هەڵبژارتن لە عراقیدا گەرەک هێزێتە هەبێ پەرێتە هەبێ یعنی هەم هێز هەم پەرە هەمژی پشتگیریاتی ناودەولەتی هەبی هەگەرنا لە عراقێدا هەڵبژارتن معنایەکی خۆ نینە هەر کەس vێیەکە قبول دکا ئەو ڕاستیەکە لێژغەینی وێ چارەسەریەکی دنێژی نینە ئانجی لەگەرک وڵاتان تشتێکی وسا هەیە لە ئەمریکاژی تو نە زەنگین بێ تو نەکاری بەشداری هەڵبژاردنێ بکەی تشتێ جودا کو هەیە لە ئەمریکا و لە وڵاتێن دنێدا سیستەمەکی حقوقی هەیە سیستەمەکی دادوەری هەیە ئەو سیستەم ژی کۆکێ خۆ پڕ کەتنە ناوکورەیە عردێدا زوو بە زوو ژهۆلێ ڕنابن لە عراقێدا لە کوردستانێدا لە تورکیادا لە ئیرانێدا لە سووریادا ئەو یەک نینە یعنی پرسگرێک تەنێ ئەوە وەکیدن لە توجیان هەڵبژارتن سەدی سەد یعنی ژغینی وڵاتێن ئەوروپی هەڵبژاردن بە ئاڤایەکی عادیلانە نایەمەشاندن خەڵک گەلێکی بێزارە لێ ئەڵتەرناتیفەکی دنێژی نینە یعنی ئەڵتەرناتیفەکی دنێ ژغینی هەڵبژاردنێ کات و چ بکەی چ نەکەی بایکۆت بکەی فایدا خۆنینە شخوا و هەر کەس ژی دخوازە هەڵبژاردن هەبە ji بۆی کو سیاسەتا ناو دەولەتی ژی لەسەر هەرێمێ ئەوەکو یعنی نابێژن ئاشتی نابێژن هەر پرسگرێکی چارەسەر بکەن لێ دەبێژن شەڕ نەکەن یعنی ئیسیقرارەکی دەمی دەخوازە لە سووریا ژی بەڕاستیدا سیاسەتە سیاسەتە ئەمریکیان ئەوە یعنی سیاسەتە ئەمریکان لە سووریادا نە ئەوە پرسگرێکن مینا کوردان و ئانژی عەلەویان و دروزان بە حکوومەتە و یا شامێ چارەسەر ببن نە قەت ئەو ئەو نەغەماوانە ئەو دەبێژن تەنێ شەڕ نەکەن تشتێکی بکەن کو شەڕ نەبە بەوی ڕەنگیە یعنی هەگەر کو احتیمالێ شەڕ نەبێ و ڕەوشاوان خرا نەبێ و لەیستۆکێ ئەو دکەن ئانژی پیلانێ ئەو دکەن ستراتیژیەک و ئەو لەسەر عردێ داتینن ئەو تێک نەچێ ژوان ڕا قەت پرسگرێک نینە لە عراقێداژی سیاسەتاوان دێ بەوی ڕەنگی بەردەوام بەردەوام بکە لێ هەگەر کو مرۆڤ ئەو واقعیەت ئەو ڕاستی بوونێ سیاسەتە ناودەولەتی قبول بکە وێ دەمێ احتیمالێن پێشکەتنێن هێدی هێدیژی چێ دەبن چێ دەبن پرسگرێک ئەوە دەناوە کورداندا ئەم بە ئاڤەیەکی ڕۆمانسی لە سیاسەتێ دنەرن ئەم جارنا لە دەرەوەی سیاسەتێ دخوازن سیاسەتێ بکەن یعنی ئەم خوا وەک هێزێکی دەولەتێ دبینن لە ڕاستیدا ئەم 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 نەدەولەتن لە سووریادا ئەv یەک تێ نیشانداین گەلک جار میوانێک و بەشداری پرۆگرامی من دەبن کو پرانی پاشخانێکی وانی ئەکادیمیک هەیە vê ڕەخنەیە دکەن یعنی دەبێژن کورد لە هەر جێیەکیدا دخوازن خۆ مینا دەولەت ببینن و دخوازن بە زۆر. هاوپەیمانان شخۆرا چێکن ئەم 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 ژی دکارن ببن هاوپەیمانێ ئیسرائیلێ ئەم هاوپەیمانێ ئەمریکانە ئەم هاوپەیمانێ کیوکینە لێ دە ڕاستیدا ئەو هێز هاوپەیمانیان تەنێ دکارن بە دەولەتان بکەن نەکارن بە تەرە هاوپەیمانی بکەن دکارن بە تەرە کار بکەن ji بۆی دەمەکی کورت لێ ستراتیژیاوان ئەوە دەداویەدا بە دەولەتی ڕاکار بکەن توژی گەرەک مادەم پرۆژەیەکی دنێ ژ دەستێ تەنایێ توژی گەرەک هەگەر کو فرسەتەک هەبێ تو تۆ دڤێ بچی ناو دەولەتێدا بە هەر ئاڤایەکی وی بچی ناو دەولەتێدا وێ دەمێ تو دکاری دەناڤا دەولەتێدا بە ناسنامەیا دەولەتێدا سیاسەت بکەی هاوپەیمانیژی ژ خوەرا قازانج بکەی تشتێن کو تێن تێن گۆتن بە تایبەتیژی لە سۆسیال مێدیایێدا تەنێ تشتێن ڤاڵا پۆپیلیستی ڕۆمانسینە و ئەو دکارن دەمەکی کورت خەلکێ کەیف خۆش بکەن لێ دەوارێ زانستیدا بنگەهەکی خوە نینە حتا بەرنمەیەکی دەن سلااو ڕێز لە کەرەماخۆ بەردەوام ببن لە پشتگیریە کەناڵامە کەناڵێمە بە دۆست و هەواڵی خۆدا بدەن ناساندن کەسێک و نەبوونە.